هولا کوخان هولا کو لماوی کی کورتا توانی زربی ولاتانی ناوچی باشوری خوراوی آسیا دا جربکا کبوی یرشکانی و ملیودان کسبون قربانی اما جگلوی شونواری شارستانیتی بشکی گلانی خاپور کرد تا امروش بشک لگلانی ناوچی آسیا بگورتین خوین ریج لقلمین باوی فراوانی دا سلاتکی و گورتین امپراتورتی مغولی دامزان هولاکو کوری تولوی کوری جنگیز خان شانشای مغولیکان لسال 1207 لحریمی غابه لولاتی چین لدائی بوا هر لسرتی منالی و خودیو آرزو من دیوانی سربازی بوا باوی دا سلاتی با پیرانی و هرزو قناغکانی مشقی سربازی تواوکا هروها شیده کلتور و شارستانی تی فارز بوا بای سرکوتوی لرزکانی سپای ولاتکه هولاکو بفرمانی مانکوخانی براگوری لسال 1255 اکریت سپای سالاری مغولیکان او سپایا بگورترین و بهسترین سپای سردمکی لقلم اکری لتمنی 36 سالی هولاکو هرشکانی با سر ده سالاتی اسماعیل یکان لیران دست بیکن سرانجام لماوی چند روژکا ولاتی ایرانی رامالی و دواتریش قلای حشاشکانی دا جیر کرد باوش ترسو بیمی گوری خست دلی پادشاو دا سلات دارکانی نوچی آسیا و با تایبت که سپاکی هولاکو لدو صد و پنجا هزار سرباسی مشق پیکره و پیگات بو اروه هزار بی بزیانه و نوچانه ان را مالی با پی بلگنام میجو یکانیش هر گلونه تویگ لبران بر سپاکی برگریان بکردایا اوه هولاکو فرمانی قتل عامی با کومالی بودره کردن دوی کنترول کدنی ولاتی فارس هولاکو نقشه سربازی با داگیر کردنی بغای پایتخت عباس یکان و دولت اسلامی دار رشه با مبستش نامه که رشا همیز با معتصم بالله خلیفه و سروکی دولت اسلامی نیریو تیای داوی خوب دستویانو چون جر کفی دا صلات مغول یکانی لیکا بلام سروکی دولت عباسی او داوی هولاکو ردکاتو لسال 1258 هولاکو هرشکانی با سر بغا انجامه لگل نزیگ بونه و سپای هولاکو لبغا بشه که زو لدانشتوان و تنانت سربازان سپای دولت عباسی شارکان چول کردو باوش هر زوره سپای عباسی لبرانبر سپای مغولیکان تیکشکا دوی گمارو داگیر کردنی بغا روبروی روشگاری رشو کاولکاری گوره بوا بجوره سرچاو میجو یکان مغولیکان هنده دل رقو بیبزهی بون تناند منالی نولان کهان اکشتو بسرو کلدهی کجراوکان گدالکه چند دروز کرد لنو بغا اروها ملونان کتیبی دزنوسیان خستا روباری دیجلو با وجد سلات و شارستانیت عباسیکان کتایی هاد که با ماوی 500 دسلاتی دولتی اسلامیان بدستو گرتبو اروها لو ماوی دا دسلاتی عباسیکان پیشکوتنی برچاوی بخویو بینی لسرجم بوارکانی اندازیاری و پزیشکی و فرنگی و فلسفی و ادبیه اروه سردمی عباسیکان بسردمی زیارین نوزده کرد دلین میجو نوسانو لگل بلاو بونوی حوالی کوتنی بغای پی تختی عباسیکان ترسو دل راوچی بولاتانی شام و مصر بلاو بوا اوش بهوی دل رقی و درندهی سپای مغولیکانو دوی بغا هولاکو آمدکاری بودا جیر کردنی شام و مصر کن لسیو یکی یکی 1260 لماوین زیکی سالو نیویکا سپای هولاکو توانی نوچکانی میا فارقین لحلب دا جیرب که اوش دوی اوی گماروی تندی خست سرو شارو لره بیزمن جنیقه و بشیوی که بردوام آگر بارانی کرد پاشان نوچکانی نصابین و حران لفلسطین و ماردین لباکور دا جیره که باوش رگاکانی با رامالین و دا جیر کردنی شام خوش کرد بایه لگل بر ریکوتنی سپای هولاکو برو دیمشق شاه ناصر یوسفی ایوبی لپیش سپاکی والهاتو دانشتوانی او شارش بی برگری خویانیا بدستو لدوی فبرایری سالی 1260 هولاکو سپاکی چون دیمشقو دوی سرکوتنکانی هولاکو نامی هرشا امیز با زوربی پاشاو سرکردکانی ولاتانی نوچه خوراوی دا صلاتی اسلامی نرد با اوی ولاتکانی ان روبروی کاولکاری سپای بیزی مغولیکان نبیتوا بشکل پاشاکان بیشارو کشتر خویان ولاتکانی ان یابدسوا بلام شا سیف الدین قدس شای ممالیککان لولاتی مصر خوب دستویانی رد کردوا ممالیککان دا صلاتی مصریان بدستو بو لو کاتانیا مصر دوچاری ناکوکی قولو کشی نوخوی لسر دا صلاتی ببو
بەڵام شاقوتز توانی سەرەتا دەوڵەتەکەی ڕێکبخاتەوە و سوپایەکی بەهێزیشی ئامادەکرد کە لە سەربازانی شام و میسریەکان پێگات بوو بۆ ڕووبەڕووبوونەوەی هێرشی مەغۆلەکان. سەرنجام 3 دیسەمبەری ساڵی 1260 لە ناوچەی عینجالود لە وڵاتی فەلەستین هەردوو سوپای هۆلاکۆ و سەیفەدین قوتس ڕووبەڕووی یەکتری بوونەوە. بەل لە دەستپێکردنی جەنگ، شاقوتس چەند وتارێکی پێشکەش کرد بۆ جۆشدان و بەرزکردنەوەی ورەی سەربازەکانی. هەروەها لەڕێی تەکتیکە سەربازیەکانی و دابەشکردنی سوپاکەی بۆ چەند یەکەیەکی جیاجیا و بڵاوپێکردنی فەرماندەلیهاتووەکانی لە دەشتای و گرد و تەپۆڵکەکانی ناوچەی عینجالود، شاقوتس توانی ڕێڕەوی جەنگەکە لە بەرژەوەندی خۆی بقۆزێتەوە. بەتایبەت دوای ئەوەی سوپای مەغۆلیەکان کە کتبگا سەرۆکایەتیە کرد کەوتە بۆسەیەکی گەورەی سوپای شاقوتسەوە، بەشێکی زۆری سوپای مەغۆلەکان تێکشکا و ژمارێکی زۆریشیان لێبەدیلگیرە. بەڕای مێژونووسان جەنگی عینجالود بە یەکێک لە گەورەترین جەنگە مێژوویەکان لە قەڵەمە درێ بەتایبەت کە بۆ یەکەم جار لەو جەنگەدا سوپای مەغۆلەکان تێکشکا. لە دوای جەنگەکەش سوپای شاقوتس بۆ ڕزگارکردنی شارەکانی دیمەشق و حەلب و حەڕان لە دەستی مەغۆلەکان بەڕێکەوت و لە ماوەیەکی کورتە سوپای مەغۆلیان لەو ناوچانەوە دەرنا. لە بەرامبەریشا سەرباز و فەرماندەباڵەکانی هۆلاکۆ بە تێکشکاوی پاشەکشیان بەرەو ناوچەکانی خۆرەڵاتی ئێران کرد. لە دوای شکستی سوپاکەی لە جەنگی عینجالود، هۆلاکۆ بۆ دووبارە گێڕانەوەی شکۆی تێکشکاوی مەغۆلیەکان هەوڵی دروستکردنی هاوپەیمانیەیە لەگەڵ دەسەڵاتدارانی ئەوروپا بە مەبەستی تۆڵەسەندنەوە و تێکشکاندنی سوپای مەمالیکەکان. لە ساڵی 1262 چەند نامەیەکی بۆ لویسی پاشای فەرەنسانە، تیایە داوای لێکرد کە سوپای فەرەنسا لە بەشی خۆرئاواوە هێرش بکەنە سەر وڵاتی میسر، بەڵام سەرجەمەوڵەکانی هۆلاکۆ شکستی هێنا. لە نۆی کانونی دووەمی ساڵی 1265، هۆلاکۆ لە تەمەنی 48 ساڵیدا دوای تێکچوونی باری تەندروستی کۆچی دوایی ئەکات.